منای خوای گەورە و میهرەبان لەم ماوەی داهاتوودا ئینشاءاللە دەست دەکەین بە شەرحکردنی ئامێری تۆتاڵ ستەیشن تۆپکۆن 7500. ئێستا لە یەکەم ڤیدیۆدا دەست دەکەین بە شەرحکردنی چۆنیەتی بەبڵکردنی ئامێری تۆتاڵ ستەیشن تۆپکۆن. هەندێک فەرقی هەیە لەگەڵ لایکادا. فەرقەکانیش ئینشاءاللە لە کاتی سێتاپکردن و لە کاتی بەبڵکردندا ئەو کاتە ئینشاءاللە پێتان دەگەین. سەرەتای یەکەمیشت کە وەکو لە ڤیدیۆکانی لایکادا باسمان کرد دەست دەکەین بە بەبڵکردن یەکەم جار سێتاپکردنی ئامێرەکەمان بەبڵکردن یەکەم جار سەرەتا پایەکان دەکەینەوە سێپاکەمان تەقریبەن لە نزیکی دەموچاوماندا سێپاکە قفڵ دەکەین بە توندی پاشان ئێمە ئیشەکەمان لەکوێیە لەکوێ ئیش دەکەین ئێمە لێرەدا ئیش دەکەین بەرەو ئێرە بەرەو خوار ئیش دەکەین بۆیە دەبێت ئێمە بە شێوازێک ئەو سێپێدا بنین کە یەکێک لەم پایانە نەکرێتە بەردەمان ئاها ئیش بکەین باشترین شت ئەوەیە کەوا بکەین بە ئیحتیادی ئاها ئێستا بۆ نمونە ئێمە ئاها ئیش دەکەین ئاها بێت سێپاکەمان یعنی بتوانین بە ئاسانی هیچ پایەیەک لێرەدا نەبێت چونکە ئێمە ئیشەکەمان ئاهایە بۆ ئەوەی ڕێگەمان لێ نەگرێت ئێستا ئێمە سێپاکەمان یەکێک دوو پایەکان دەگرین یەکێک لە پایەکاندا دەنێین بەو دوو پایەکەی تر تەحەکوم دەکەین کە بیجۆڵێنین تاوەکو مستەوای سەرسینگمان ئێستا ئەوە تەقریبەن سێپاکەشمان بەبڵ کرد ڕێ کرد ئێستا ئامێری تۆتاڵ ستەیشنەکە دێنە سەری دەرێن ئەو کاتە ڕێکی دەکەین بزانین بەپێی ڕێکی جسمی خۆمانە ئەوە قوفڵی سندوقی تۆتاڵە تۆپکۆنە وەکمان سەرتا دەستەکەی دەگرین بە توندی هەڵی دەگرین دەست لە جیازەکە بەرنادەین توندی دەکەینەوە ئێستا ئێمە وتمان ئامێرەکە وا دادەنین کە لە مستەوای بەرژی خۆماندا بێت ئەمە ئەدەستەکەیەتی ئێمە لێرە کەسیری دەکەین نابێ ئاها بکەین نابێ ئاهاش بکەین هەم ئاها بکەین پشتمانێشی هەم ئاها بکەین عەدە لەسەر پەنجەبین زۆر زۆر ناخۆشە چکە تۆ سەعات و دوو سەعاتیش ناکەی جاری وایە چوار سەعات ئەو جیهازە لێرەدا دانراوە باشترین شتیش ئەوەیە کە ئەو جیهازە لەژێر سێبەردا بێت ئێستا من ئەوە جیهازەکەم تەقریبەن جیهازەکەم ڕێ کرد پایەکانی تەقێنم پێشتر سەرتا پایەکان ئەوە بچەقەندایە بەڵام ئەو کاتە من نازانم کە جیهازەکە ڕێکی بەرژی خۆمە یان نا ئێستا پاتریەکەی دادەنێن شێوازی دانانی پاتری ئەم ئامێری تۆپکۆنە تۆپکۆن 7500 تۆپکۆن 7500 لێرەدا ئەمە جێی پاتریەکەتی لای ڕاستەوە لەکوێ هەڵدەبێت لەلای پاوەرەکەی جێی پاتریەکە لەوێیە ئەمە دەوشین بۆ سەرەوە خۆی سەمی پێوەیە دەگوشین بۆ سەرەوە دەیکەینەوە ئەم زیادێ پاچە زیادێ ئەمە جێی سیمەکانیەتی سیمەکانیشی ئەلێرەیان ئەویش ئەوە دوو سیمەکەیەتی کەواتە ئەویش دەبێت لێرەدا بێت دای دەنێین قوفڵی دەکەینەوە ئێستا کە من پێش ئەوەی کە ئامێرکەدا بگیرسێم لێرەدا بەبلێکم هەیە لێرەدا ئێمە بەبلێکمان هەیە ئەو بەبلەکەمانە ئێستا ئەو بەبڵە ڕووی لەکوێیە فوقای ئاوەکە ڕووی لەکوێیە ڕووی لێرەیە کەواتە من ئێرە چی لێ دەکەم ئەگەر لەلای ئەمەوە نزیک بوو ئێرەدا دەبەزێنم دای دەبەزێن بۆ ئەوی ئاوەکە بڕاتە لای سێپای لای پایەیەکی تر ئێستا ئەوە هاتە لای ئەم پایە ئەمیشدا دەبەزێنم تا دەڕواتە ناوەڕاست دووبارە هاتەوە لای ئەوی تر دەستم ئەم پەنجەم دەخەمە سەر سێپاکە بم دەسەشم ئەمن دەگرم ئەو ئەمودەی کاتێککە من ئەوە شل دەکەمەوە خاچێک شمە سەر پایەکەدا دەنێم ئێستاەوە هیچ ناجوڵێ بەس ئەگەر دەستم بەس ئەوە بگرم ناتوانم یعنی سێتەرم بەسەر ئامێرەکەدا بەسەر سێپاکەدا ئەوە ئێستا ئەوە نزیک بووە لە ناوەڕاست ئەگەر نزیک بووە لە ناوەڕاست پێویست ناکات پایە بجوڵێنم ئەوە ئێستا ئەوە هاتە ناوەڕاست ئێستا ئامێرەکەماندا دەگیرسێن ئامێرەکە بەم پاوەردا دەگیرسێت پاوەر دەستی سەردا دەگرین دەستمان لا نابێن دەستمان لابر
تا 3 ثانيه هيك هو يسا امريكا ما عندها قيسه تا امريكا دا دقيسه من امريكا مرود دكما دو دانا بابل تريبي دكما نقل دو بابل دا ليرج دا بابل كتير معنى هي ليرج دا لسر بابل كتير معنى هي اول ريك دكم تا نزيق بموا تا جهازكم دا دقيسه كجهازكم دا قيسه ببابلي ناوكي خوي بابلي دكم استا دي صورين موا اوه سو دوبار خوی داده گیرسی اتا هیچ کشه یک معنی ها اوه ایسا تقریبا ام بابلی تواب بابلی سروی ایست دیم به بابلی ناو چون بابلی ناو ایش پیا کن او استره داد دگرین استره دین ریز دا بابل من هی او لیزره او بابلا او پریزم نن پریزما پریزم نن پریزم ال ان پی لون نن پریزم ایست او هر وکو لایکا بلام او سحینیا او سحینیا هر وکو لایکایا لیر دا گوشمان داده گوش نه بله بله دیا او سحينيه تنها قشمان داداته او نزيق دكينو ولا صفر ليره دا خان خان معني او ناوراس او ناوراس اق تقريبا ناوراس دايبي لناوراس دا انك تقريبا زور زور باشا وامش زيكينو ولا صفر او قشانه اما واي ام دو بابليا اكسك او بيشتر او يقداني او تاكيا اكسك تاكيا یک کمک دی جولینی زور زور دی جولید او ایستا روی دکما ام دوانی ام دیو کلیو تصویر که ایستا وای کم نو تو دو اکسا کم او بو با هجدا سفر بونی زور زور زحمتا بلی هر سی لاکیتا سفر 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 بونی زور زحمتا بز نزیکی دکینا ولا سفر اس او اكس مان 58 شستا کمی دکی نوا او استا تواب اس او بابل کاما دانی تواب و دین سر لدوی بابل کردنی امریکا مان او دګر نو ضرب کده دګی لدوی بابل کردنی امریکا مان درو نو پروگرام ان شاء الله ل ویډیو ده تو ده باسی پروگرام کان دکین ک پروگرام کان گرینتین بل ای ام او سیټ اپ سیټ اپ سیټ اپ که شمن به دو طریقه کین زیاتر به باک سایت و هر وها به اورن به ریسکشن باک سایت و ریسکشن پاجا و ایشمن به زور زور به سټیک اوت و هر و هایش من با سروه انشالله باسی او ویدیو انا دکین و باسی ایدیت کردنی پوینده کنیش دکین